بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. إيوا كلدو مرو مالاتي خوتانن لدو كارو كسابتي خوتانن لو كيستانو لو كجوكيو لو تشولوانيه لبناو بيدا كردني برجيويدا أوش هربو خوي عبادته. پیغمبر فرمي صلى الله عليه وسلم إنسان اگر لبناوي أودا درتشت لمالوا ماڵی بباتە شوێنێکی بچێتە شوێنێکی بۆ ئەوەی کار و کەسابەتێکی حەڵال بکات، بۆ ئەوەی بژێویەکی حەڵال پەیداکات، بۆ ئەوەی ماڵ و منداڵەکەی بە حەڵاڵی بژێنێت، چاوی لە دەستی کەس نەبێ. پێغەمبەر دەفەرمێ فەهوە فی سەبیل الله، ئەوەش لە پێناوی خوای گەورەدایە. وەکو چۆن کەسێک دەچێت بۆ جیهادی لە پێناوی خوای گەورەدایە، ئەو کەسەش کە دەردەچی و دەچێتە شوێنێکی و ماڵی دەباتە شوێنێکی لە پێناو پەیداکردنی ڕزق و ڕۆزێکی حەڵالدا، ئەوەش ئەو کەسە لە پێناوی خوای گەورەدایە، واتە فەزڵ و پاداشتی لە لای خوای پەروەردگار هەیە. کوردەواری جوانیان گوتووە دەڵێن کاسبەتی غەزایە، یعنی چۆن غەزاکردن پاداشتی هەیە کە ئینسان لە پێناوی خوای گەورەدا غەزایە دەکات. ئەگەر ئینسان کار و کەسابەتێکی حەڵال بکات، بە حەڵاڵی کار و کەسابەتێکی بکات، وەکو چییە؟ وەکو ئەوەیە کە ئینسان غەزایە بکات و کە ئینسان لە پێناوی خوای گەورەدا تێبکۆشیت. خوای گەورە پاداشتان داتەوە کە ئێوە لە دوو مەڕ و ماڵاتی خۆتان و دێن و دەڕۆن لەو کەژ و کێ و شوێنانەدا لە پێناو پەیداکردنی بژێویەکی حەڵالدا ئیشاڵڵا هەمووی بە عیبادەت حیسابە. ئافرەتەکانیشتان کە لە ماڵەوە هاوکاری پیاوەکانن بە زۆری وایە لەو گوند و کەژ و کێ و ئەوانە، یعنی ئافرەتیش لەگەڵ پیاویدا ماندووە و ئافرەتەکانیش لەگەڵ پیاویدا ئیش و کاری دەکەن، ئەوانەش لای خوای گەورە تەبعەن پاداشتیان هەیە. ئافرەتێک لە سەردەمی پێغەمبەریدا صلی الله علیه وسلم هاتە لای پێغەمبەری، گوتی ئەی پێغەمبەری خوای، ئێوەی پیاوان پاداشتی هەمووی بۆ خۆتان دەبەن و دەچنە جەنگ و جیهاد و دەچنە مزگەوت و جومعە و جەماعاتی دەکەن و والحاصل پاداشتەکە بۆ ئێمە چییە؟ ئێوە پاداشتان زۆرە، حەزی لە پاداشتی بوو. چۆ لای پێغەمبەری صلی الله علیه وسلم. پێغەمبەر فەرمووی بڕۆ بە خۆت و بە هەموو ئەوانەش بڵێ کە لە جیاتی ئەوان هاتووی، چووکە بە نوێنەرایەتی هەندێک ئافرەتان هاتبوو، دیارە ئەوانش لەوان خۆیاندا باسییان کردووە. گوتی پێیان بڵێ ئێوە کە لە ماڵەوە ئیش و کار دەکەن و ماڵ و منداڵ بەخێو دەکەن و کە ئێوە ئەزیەت دەکێشن بە ماڵ و منداڵەوە و بە بەخێوکردنی منداڵەوە و ماڵ ڕادەگرن، ئەگەر ئێوە تاعەت و عیبادەتی خوای گەورەش بکەن لەسەری، یەکسانە بە هەموو ئەو پاداشت و فەزڵی کە پیاوان هەیەە لە جەنگ و جیهاد و جومعە و جەماعات و ئەوەی کە پیاو دەیکات لە دەرێ، ئافرەتیش کە لە ماڵەوە ئیش دەکات هەمان پاداشتی هەیە لە لای خوای پەروەردگار بەو ئیش و کارەی کە دەیکاتە، ئەوەش یعنی بەکەمی نەزانێت. بۆیە پێغەمبەر دەفەرمێ صلی الله علیه وسلم هەر ئافرەتێک ئەگەر حەق و مافی خوای پەروەردگار جێبەجێ بکات و نوێژ و ڕۆژووی خۆی بکات و تاعەت و عیبادەتی خۆی بکات و خۆی بپارێزێت و حەق و مافی پیاوەکەی جێبەجێ بکات، پێغەمبەر دەفەرمێ صلی الله علیه وسلم ئەو ئافرەتە بەهشتیە و دەرگاکانی بەهشتی بۆ دەکرێتەوە. یا ڕەبی خوای گەورە بەرەکەت بخاتە کار و کەسابەتتان، بەرەکەت بخاتە مەڕ و ماڵتان، بەرەکەت بخاتە دین و ئیمانتان، بەرەکەت بخاتە ماڵتان ئینشاءالله. خوای گەورە سەربەرز و عاقبەت خێری دنیا و قیامەتان بکات. خوای گەورە بە لوتف و کەڕەمی خۆی چۆن کۆبووینەتەوە لە دنیادا لە بەهشتێشدا بەیەکەوە کۆمان کاتەوە. آمین. وصلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين.